ئێرە ناوچەی تانجەڕۆی پارێزگای سلێمانییە کە ڕۆژانە خۆڵ و خاشاکی نێوشار لێرە ڕۆ دەکرێت. ئەو هێلکانەی لەم ناوچەیە فڕێ دەدرێن لەژێر کاریگەری تیشکی خۆردا هەڵدێن و جوجەڵەیان لێ پەیدا دەبێت. ئەم جوجەڵانە لە گەرما و بە تینوێتی و برسێتی مردار دەبنەوە. جیکە جیکی ئەو جوجەڵانە بۆ ئەو ئازار و تونێتی و برسێتیەی تێیکەوتوون، دیمەنێکی دڵهەژێنی دروست کردووە. سەرپەرشتیاری ناوچەی تانجەڕۆ لە شارەوانی سلێمانی دەڵێت، ئەو هێلکانە بە نایاسایی لەو ناوچەیە ڕۆدەکرێت و دەبێت هەر کێڵگەیەکی پەلەوەری شوێنێکی تایبەتی بۆ لەناوبردن و سووتاندنی ئەو هێلکانە هەبێت و دواتر پاشماوەی سووتانیان ڕۆبکات نەک هێلکەکان. مەگەر کاتی دەوامی ڕەسمی و دەوامی فەرمی بێ، ئێمە بە هیچ جۆرێ ڕێ ناین بەو نەوعە پاشماوانە بێتە تانجەرۆ لە تانجەرۆ فڕێ بیرێ. ئەمە مەفروزە یانی کە ئاسایشی ئابووری و لەگەڵ بەڕێوەبەرایەتی تەندروستی، چاودێری تەندروستی، چاودێری ئەو دەواجنانە بکەن، ئەو مەفقەسانە بکەن کە وەجبەی وایان هەبێت، مەفروزە خۆی لەناو خۆیان مەحرەقەی هەبێ کە پێڵێن شوونی سووت شوێنی سووتانن، ئەو جووچکە و شتانە کە بە عەمەلی ئەوە نابێ پەروەردە دەکرێ، بکرێ بە مریشک بسووتێنرێ و پاشماوەیەکی کەمی لێ ئەمێنێتەوە وەکوو خەڵووز وەکوو کاربۆن، ئەوسا توانن بیکەنە حاویەیەک و بیکەنە شتێکەوە بێن لە تەنجەرەوە فڕێی بەن. زانایەکی ئاینیش هۆشداری دەدات لەوەی فڕێدانی ئەو هێلکانە و پەیدابوونی ئەو جووجەڵانە بەو جۆرە ئازاردانی پەلەوەران و پیسکردنی ژینگەی لێدەکەوێتەوە کە لە ئاینی پیرۆزی ئیسلامدا هەردووکیان تاوانێکی گەورەن. دیارە لە ئاینی پیرۆزی ئیسلاما هەموو خاوەن ڕۆحێک مافی تایبەتی خۆی هەیە، جا ئەم خاوەن ڕۆحە شتێکی زۆر بچووک بێ وەکو مێلوورە و جانەوەرەکان یا باڵندەیەک بێ یا هەر شتێکی تر بێ، بۆیە پێغەمبەری خوا علیە الصلوە والسلام زۆر بە تونی هەڕەشەی کردووە لەو کەسانەی کە بێ ڕێزییەکەن بەرامبەر بە ئاژەڵەکان و تەنانەت بەرامبەر بە باڵندەکانیش، ئەمە لە لایەکە قەدەغەکراوە ئینسان عەزێتی هەر خاوەن ڕوحێک بدا، لە لایەکی تریش کە پیسکردنی ژینگەی لێ ئەکەوێتەوە، ئەوەیش بەڕاستی کارێکی ناشەرعیە، پێغەمبەری خوا علیە الصلوە والسلام فەرموویەتی خۆتان بپارێزن لەو کەسانەی بەر نەفرەتی خەڵک ئەکەون، فەرمووی ئەوانەن کە، دوایی کە پرسیاری لێ کرا فەرمووی ئەوانەن کە ڕێگاوبانی خەڵک، شوێنی گشتی ئەوانە کە پیس ئەکەن. نەبوونی ڕیسایکلین و دووبارە بەکارهێنانەوەی پاشەڕۆ و لەناوبردنی ئەو پاشماوانەی کە ناتوانرێت دووبارە سوودیان لێوەربگیرێت بە شێوەیەکی زانستی، هەرێمی کوردستانی تووشی قەیرانێکی گەورەی ژینگەیی کردووەتەوە، ئەمە بەدەر لەوەی کە دیمەنی دڵهەژێنی هاوشێوەی تلانەوەی ئەم جوجەڵانەی لە نێو ئازار و ناڕەحەتیدا لێدەکەوێتەوە کە دژە بە بەها بەرزەکانی ڕێزگرتن لە ڕۆحەکان و پاراستنی مافەکانی پەلەوەر و گیانداران. ڕاستی حەمەئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.